بەڵێ لەگەڵتان بەردەوامن جا لە تەوەری ئەم بەشەمان سەرکۆ دکتۆر ڕووناک ئیبراهیم پسپۆڕی نەخۆشیەکانی ژنان و مناڵبوونمان لەگەڵدایە بەڕێزیان ئەمانەوێت باسی دووگیانیمان بۆ بکەن بە تایبەت کاتێک کە خاتوونێکی دووگیان تووشی نەخۆشی شەکرا بێت کاتێک سەیری ئامارەکانەکەی ئامارێکم بینی WHO بڵاوی کردبۆوە باسی لەوە کرد کە سەرکۆ لە هەندێک وڵات بۆ نمونە وەکو ڕۆژهەڵاتی ناوەڕاست وڵاتەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست کە عێراقیش یەکێک لە وڵاتانەیە بە شێوەیەکی گشتی لە هەر خاتونێکی دووگیان لە هەر شەش خاتونێکی دووگیان یەکێکیان ئەگەری لەسەرە کە تووشی ئەم نەخۆشیە بێ جا کەواتە چۆن خاتونەکان ئاگایان لە خۆیان بێ ئەگەر لە کاتی دووگیانە ئەم با بڵێین نەخۆشی شەکرە بەرۆکیانی گرت چۆن ئاگایان لە خۆیان بێت چۆن خۆیان بپارێزن هەم لەبەر خۆیان لەبەر کۆرپەلەکان ئەمە بابەتێکە سەرکۆ با بەجێ بێڵین بۆ دکتۆر ڕووناک کە بەڕێزیان وەڵاممان بەنەوە دکتۆر گیان بەخێر بێی بەخێر بێی دکتۆر دکتۆر هەر یەکەم جار تا ڕادەیەک ئەمە زۆر بەرگوێمان کەوتووە نەخۆشی شەکرەی کاتی دووگیانی یەکێک لە جۆرەکانە بەڵام بەڕێزت ئەگەر بە زمانێکی سادە و ساکار و زانستی پێمان بڵێ ئا ئەمە ئیتر چ جۆرە نەخۆشیەکی شەکرەیە؟ بەڵێ ئەگەر بە گشتی باسی نەخۆشی شەکرە بکەین ئەتوانین بڵێین دوو جۆرە یەکیان جۆری یەکەم و جۆری دووەم جۆری یەکەم ئەوەیە کە لە مناڵیەوە ئەو کەسە هەیەتی بەوەی کە هۆرمۆنێکی تایبەت هەیە بە بردنە ژوورەوەی شەکر بۆ ناو خانەکانی لەش نیەتی کە لە پەنکریاسا دروست دەکرێت پێی ئەڵێن ئینسۆلین. جۆری دووەمیش ئەوەیە کە لە گەورەییا تووشێ بێ ئەو ئینسۆلینەی کە دروستی ئەکا بەشی ناکا یانی کفایەت نیە. ئەوانەی کە لە کاتی سکپڕبوونا دروست ئەبێ زوربەی تایپی دووەمە جۆری دووەمە. جۆری دووەمی شەکرەیە. جۆری دووەمی شەکرەیە زوربەیان ئەمانەش ئەتوانین بیکەین بە دوو بەشەوە بەشێکیان ئەوەیە خۆی ئەزانێ شەکرەیەتی پێش ئەوە بەشێکیشیان نازانێ. جاری وایە لە کاتی سکپڕبوونەکە دروست دەبێ ئەم شەکرەی کە بەرزەبێتەوە. لەبەر ئەوە هەموو کەسێ هەموو ئافرەتێ هەموو ژنێک کە بیەوێ سکی پڕ بێ باشترین شت ئەوەیە پلانی هەبێ پێش ئەوە خۆی حازر کا ئەگەر شەکرەشی هەبێ یا نەیبێ خۆی بۆ حازر کا بەچی بەوەی کە چەند فەحسێک هەیە بیکات بزانێ باری تەندروستی بە گشتی چۆنە یەکێک لەو فەحسانەی کە ئەیکا فەحسی شەکرە. یانی پێش ئەوەی کە ئەسڵەن مناڵەکە دروست بێ؟ بەڵێ پێش ئەوەی دروست بێ بە تایبەتی ئەوەی کە شکی لێ ئەکەین کە شەکرەی هەبێ ئەوانەی کە شەکرەی یانی شکیان لێ ئەکەین و لەوە ئەچێ کە تووشی شەکرە بێ کۆمەڵێ خەڵکن ئەو کۆمەڵانە ئێمە توانین بڵێین سکرینیان بۆ بکەین سکرینەکە چۆنە بۆ کێیە بۆ ئەوەیە کە لە عایلەکەیا هەیە لە خێزانەکەیا یەکێ شەکرەی هەیە دایکێتی خوشکێتی مامێتی نەنکێتی باپیرێتی یا باوکێتی خەڵکە نزیکەکانی هەیەتی یەکێکی کاوەیە ئەو کەسە خۆی زۆر قەڵەو بێ قەڵەوەکان عادەتەن چونکە خۆی قەڵەوی یەکێکە لە هۆکارەکانی توشبوون بە شەکرە. یەکێکی کە لەو کۆمەڵانەی کە سکرینیان بۆ بکەین ئەوەیە کە خۆی لە سکێکی پێشووترا توشی ئەوە بووە توشی شەکرە بووە. یەکێکی تر ئەوەیە ئەو کەسە مناڵی گەورەیە بێت ئەڵێ مناڵەکانم کە ئەبن هەمووی لە چوار کیلۆ بەرەو ژوورن چوار کیلۆن چوار کیلۆ و نیون یا تووشی زەختە بم لە کاتی سکەکە ئەم خەڵکانە ئەبێ وریا بن پێش سک پڕبوون پلان دانێ ئاگای لە خۆی بێ بزانێ ئەگەر ئەزانێ شەکرەی هەیە شەکرەکەی کۆنتڕۆڵ بکا ئەگەر نەیزانی ئەوە چەند فەحسێکی تایبەتمەند هەیە پێش ئەوە بۆ هەموو کەسێک ئەکرێ پێش ئەوە جاری وایە شەکری باشە بەڵام مادەی ئاسنی کەمە بۆی خۆی چاکە حازری خۆی حازرکە بۆ ئەو سکپڕبوونەی کە لەوانەیە ڕووبا لە پاشەڕۆژا. ئێمە دایما ئەڵێین مرۆڤ کە بەتەمایە میوانی بێ ئەچێ ماڵەکەی چاکە، ماڵەکەی پاکاتەوە، شت حازرەکا. بۆ سکپڕبوونیش وایە، تۆ میوانێکت یە ئەبێ خۆتی بۆ حازر کەی. باشە دکتۆر زۆر جار ئێمە باسی ئەوە ئەکەین ئەم خانمە وەکو پێشەکی خۆی ئامادەکا بۆ پرۆسەیەکی دووگیانی لەوانەیە لە پشکنینەکانا زۆر سەرکەوتوو بێت بەڵام کە ئەچێتە ناو پرۆسەی دووگیانیەکەوە بۆ تووشی شەکرە ئەبێت هۆکار چیە لە پشتیەوە؟ بەڵێ ئەگەر هاتوو ئاگای لە خۆی بوو. حەتا یانی جەستەی حازرمەندی هەبێ بۆ ئەوەی کە تووشی شەکرە بێ ئەگەر ئاگای لە خۆی بێ ئەتوانێ خۆی دوورخاتەوە لەوەی کە تووشی شەکرە بێ. چۆن ئاگای لە خۆی بێ دکتۆرە؟ بێکەم بە خواردن هەموو کەسێ وەکو باسمان کرد پڕۆسەی سکپڕبوون خۆی لە خۆیا سترێسە، سترێس ئەخاتە سەر جەستەی ئەو ژنە سەر هەموو ئەندامەکانی لەش لەبەر ئەوە ئەبێ بزانی چ خواردنێک ئەخۆی خواردنی تەندروست وابزانم پێش ئەم پێش ئەوەی من بێم باسی خواردنی تەندروستان ئەکرد. بێگومان ئەو خواردنانەی کە باس کرا هەمووی خواردنی تەندروستە بۆ هەموو کەسێ لەگەڵیا بۆ ژنی سکپڕ. خواردنی تەندروست بریتیە لەوەی کە ئەو کەسە پرۆتینات زۆر بخوا، کاربۆهێدرایت کەم بخوا، ئەبێ بیخوا بەڵام بە رادەی کەم. کاربۆهێدرایت لە کوێ هەیە؟ لە نان، برنج، شەکر، ئەو خواردنانەی کە شیرینە. ئەبێ خۆی بەدوور بگرێ لەو خواردنانە چونکە قابلیەتی جسمی زیا ئەکا و ئینسۆلینەکەی کە هەیەتی بەهۆی سکپڕبوونەکەیەوە بەشی ناکا شەکر لە خوێنیا بەرزەبێتەوە و ئەم شەکرەیە زۆر زەرەر ئەیا لە سکپڕبوونەکە و سکپڕبوونەکەش ئەگەر یەکێ خۆی شەکرەی هەبێ هەم پێچەوانە تەئسیر لە شەکرەکەی ئەکا گەر یەکێ خۆی شەکرەی هەبێ بۆ نمونە گەر یەکێ شەکرەی هەبێ و سکی پڕ بێ ئەو شەکرەیە ئەبێ زیاتر ئەبێ ئەگەر تەسیری لە مەسەلەن یەکەم شوێن کە شەکرە تەسیر لە ئەندامەکانی لەشەکە گورچیلەیەتی ئەگەر گورچیلەی زەرەرمەند بوو بێ لەوە پێشتر لە کاتی سکپڕبوونەکە زیاترە بێ زەرەرمەندەکە زیاترە بێ ئەگەر تۆڕی چاوی زەرەرمەند بووبێ زیاترە بێ ئەگەر دەمارەکانی تەسیری لەسەر بووبێ زیاترە بێ خۆ ئەگەر هاتوو ئەو کەسە خۆی شەکرەی نەبێ ئەمان ئەم تەسیرانە دەست پێکا لە سکپڕبوونەکەوە تەسیری سەر گورچیلەی و سەر دەمارەکانی و سەر تۆڕی چاوی و ئەم شتانە لەبەر ئەوە ئەو کەسە ئەبێ خواردنی تەندروست لەگەڵیا بە ڕادەیەکی بەرچاو جوڵە. ئێمە لە کۆمەڵگەی ئێمە شتێک هەیە لە کاتی سکپڕبوونە ناجوڵێن. واز لە هەموو شتێک ئەهێنێ ئەنجا واشی لێت بەڕاستی بووی ئەمە من حەزەکەم تۆ ڕوونکردنەوەی باسی جوڵەو کرد پێش پڕۆگرامەکەش بە لەگەڵ سەحەرا زۆر باسی ئەممان کرد هەموو کاتێک من ئەڵێم بۆ کەسی ئاسایی چەنە پێویستە؟ لەوانەیە بەڕێزتان بزانن بۆ خانمانی دووگیانیش ئەوەنە پێویستە جوڵە بکەن چونکە لەبەرئەوەی تۆ قورساییەک یەتە سەر جەستەت بێگومان. ئەم جەستەیە پێویستی بەوەیە کە ڕاهێنانی پێ بکرێت بەڵام ئایا کە سەردانی ئێوەی بەڕێزەکان چۆن پێیان ئەڵێن ڕاهێنان بکەن چۆن پێیان ڵێن مەلە بکەن چۆن پێیان ئەڵێن پێڵاوی تەندروست لە پێ بکەن بەڵێ. ئەمانە چەند گرنگە دکتۆر؟ ئێمە هەموو کەسێ ئەگەر هاتوو بێت خۆی بێت جاری وایە یەت بە بە عەکسەوە ئێشت کاریگەرە لاوەکیەکان دەرکەوتوین جایەت ئەگەر هاتوو لەوە پێشتر بێت ئێمە چەند ڕێنماییەک هەیە بۆی ئەکەین خۆی ژنی سکپڕ کە شەکرەی هەبێ ئەبێ بە تیمێک هینی بۆ بکرێ بە دواداچوونی بۆ بکرێ تیمەکە بریتە لە دکتۆری باتنیە کە خۆمان پێڵێن فزیشن یا لەگەڵ یا دکتۆری ژنان ژنان و مناڵ بوون لەگەڵ تایبەتمەندێکی خواردن تیمە ئەو پێی ئەڵێ ڕێنمایەکان خواردن چۆن بخوا دکتۆری باتنیەکەم بەدواداچوون بۆ شەکرەکەی ئەکا بۆ ئەوەی کە شەکرەکەی بەرز نەبێتەوە تەسیر لە خۆی و کۆرپەلەکەی نەکا دکتۆری ژنانیش بەدواداچوون بۆ گەورەبوونی سکەکە و مناڵەکەی ئەکا کەواتە بەم تیمە ئێمە یانی بەدواداچوونی بۆ ئەکەین. لە وڵاتی ئێمە ئەو تیمە زۆر نییە. ئەوە بێتە شتێکی تۆزێ تایبەتمەند. مەسەلەن کە یە بۆ لای دکتۆری ژنان، دکتۆری ژنان ئەینێرین بۆ لای دکتۆرێکی هەناوی. دکتۆرە هەناویەکە بەدواداچوونەکە بۆ شەکرەکەی و ئەگەر پێویستی بە ڕێنمایی بێ بۆ خۆراک جاری وایە بەس بە خواردن کۆنتڕۆڵی ئەکەین جاری واشە دەرمانی ئەیاتێ زۆر جار ئەو کەسە خۆی شەکرەیەتی نەوع دەرمانێکی وەرگرتووە پێش سکەکە ئەوە باش نییە بۆ کۆرپەلەکەی لەبەرەوە پێویستە بیگۆڕێ بۆی ئەگۆڕێ بۆی زیا ئەکا چونکە لە کاتی نا سکپڕبوونە پێویستی بە وزەی زۆرترە ئەو ژنە پێویستی بە خواردنی تۆزێ زۆرترە لەبەرەوە بێ. ئەو دۆزی دەرمانەی کە وەریەگرێ بگۆڕێ. زۆر باشە دکتۆر هەر لە هۆکارەکانە بابەتێک بەرچاوم کەوت ئەڵێ لە کەنەدا هاتوون لەسەر ژمارەیەکی زۆر لە خاتوونە دووگیانەکان پشکنینێکیان ئەنجام داوە بۆیان دەرکەوتووە کە سترێس تووشبوون بە ئەم بەرزی شەکری خوێنە زۆر زیاتر ئەکا ئەم سترێسە لای خۆمان جەنابت چۆن باسی ئەکەی تا چەند دەوری بینیوە؟ خۆی سکپڕبوون سترێسە. هەموو سترێسێ کاریگەری زۆری هەیە لەسەر بەرزبوونەوەی شەکر و لەسەر تووشبوون بە شەکر. جاری وایە کارەساتێک ڕۆئەیە نزیکێکی وەفاتەکە نزیکێکی تووشی کێشەیەکە بێ لەو کاتانە دەرەکەوێت سک پڕبوون خۆی کارەساتە بێ یانی بەو مانایە نا بەس سترێس لەسەر جەستەی ژنەکە دروست دەکا. هەنێ خاتوون تووشی خەمۆکی ئەبێ لەو قۆناغەیا. بەڵێ ئەمانە لەبەر ئەوە ئێمە بۆیە دایمە ئەڵێین کە ئەم خانمە ئەبێ پاڵپشت بکرێ لەلایەن کێوە؟ لەلایەن خێزانەکەیەوە بە تایبەتی هاوسەرەکەی کە ئەو چووکە لە حاڵەتێکی تۆزێ ناسروشتیایە بەوەی کە هەموو جەستەی لەژێر سترێسایە ئەو مناڵە گەورە ئەبێ لە سکیا حتا بیر و هۆش و مێشکیشی تەسیرەکە بەو سکپڕبوونە لەبەرەوە بەعزە جارێ لەوانەیە لە خۆیەوە هەڵچێ عەسەبی بێ ئەبێ ئەوانەی دەوروپشتی ئەو قودرەتەیان هەبێ هەڵی مژن ئەو عەسەبیەتەی مەسەلەن ئەو هەڵچوونەی بزانن کە ئەمە بارێکی نائاساییە کە تیایا ئەژی لەبەرئەوە بتوانن پاڵپشتی بکەن ئێمە ئەتوانین سترێسەکە بەو نەوعە یانی بتوانین کۆنتڕۆڵی کەین بۆ ئەوەی کە نەبێتە هۆی ئەوەی نەک هەر شەکرەی بەرز کاتەوە زۆر جار تووشی نەخۆشی کەشێکا وەکو زەخت بەرز بوونەوە وەکو ئاوساننی زۆر ئەم حاڵەتانەش هەمووی لەو سترێسی سکپڕ بوونەوە دروست دەبێ. دکتۆرە بۆ نمونە خانمی دووگیان لە ماوەی ئەو نۆ مانگەیا کاتێکی دیاریکراو هەیە کە تووشی شەکرە بێت؟ وە گەر تووشی شەکرە بوو ئەم کۆرپەیە لە سکیایەتی کاریگەرێکە لەسەر دایکەکە خۆی چی بەجێڵێ و کاریگەریەکە لەسەر کۆرپەکە چی بەجێڵێ؟ بەڵێ ئەگەر هاتوو شەکرەکە لە کاتی سکپڕبوونەکە دروست بێ تایپی دوو دائیمەن کەی دروست دەبێ لە بەشی دووەمی سکپڕبوونەکە ئەتوانین بڵێین دوای چوار مانگ و پێنج مانگ دروست دەبێ لەو کاتا کە کۆرپەلەکەی گەورەترە بێ لەو کاتا دروست دەبێ ئەمە ئەگەر هاتوو کۆنتڕۆڵی نەکرد زۆر کاریگەریەکی ئەتوانین بڵێین نەرێنیە بێ لەسەر کۆرپەلەکە و لەسەر تەندروستی دایکەکە هی کۆرپەلەکە ئەوەیە لەبەرئەوەی شەکر زۆرە لە خوێنی دایکەکە کۆرپەلەکە پەنکریاسی باش ئیشەکا ئەو شەکرە زۆرەی کە دایکی ناتوانێ هەزمی کا و ئینسۆلینی کەمە ئەو وەریئەگرێ لەبەرئەوە چی لێیە قەبارەی گەورە ئەبێ قەبارەی گەورە ئەبێ کە ئەمەش خۆی لە خۆیا گرفتە ئێمە ئەمانەوێ خانمێکی تەندروست دروست بێ و مناڵی بە سروشتی ببێ ئەم گەورە بوونی مناڵە ئەبێتە هۆکاری هۆکارێک بۆ ئەوەی کە مناڵەکەی بە سروشتی نەبێ بیبێ بە عەمەلیات بە نەشتەرگەری ئەمە یەکێ دوای ئەوە ئاوی دەوروپشتی مناڵەکە زیاکە خۆی زۆر گەورە و قەڵەوە بێ ژنەکە و دوای ئەوە ئیحتیمالی بۆ توشبوون بە ئیلتیهابات زۆرە بێ. وەکو کەڕوو وەکو بەکتریا ئەمانەی توشە بێ هینی میزەڵانی هینی دەرچەی زە و زێی ئەم شتانە زیاکە کە یەکێکە شەکرەکەی بەرز بێ و لەگەڵیشیا ئەو جاری وایە لە پڕ ئەو مناڵە ئەمرێ لە سکیا ئەگەر هاتوو زۆر کۆنترۆڵی نەکردبێ و ئاگای لە خۆی نەبێ باشە دکتۆرە ببورە کاڵی کۆنترۆڵی بکا کۆنترۆڵکردنەکە ئایا ئەم خانمە دووگیانە لە ژێر چاودێری ئێوەی بەڕێزایە ئەتوانێ لەو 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 کاتەی کە لە دووگیانیە دوای چوار مانگ ئەتوانێ ئەنسیلۆ ئەنسۆلین و دەرمانی شەکرە بەکار بێنێت؟ بەڵێ ئەتوانێ بۆی لە وەکو لە پێشا باسم کرد ئەینێرین بۆ دکتۆری هەناوی دکتۆری هەناوی دەرمانی بۆ ئەنووسێ و زۆر جار ئەیانخەنە سەر دەرمانی ئینسۆلین. کە زیاتر ئیشەکا لە کاتی سکپڕ بوونا بۆ ئەوەی کۆنترۆڵی کەین ئەمە لە لایەنی تەندروستیەکەوە لە لای خۆشیەوە ئەوە بوو کە ئەبێ جوڵە زیاکە ئەبێ خواردن و هینی خۆراکی تەندروست بخوا. واتە شێوازی ژیانی بگۆڕێ. یەنی تیمەکە ئەبێ هەمووی بەیەکەوە ئیش کا بۆ ئەوەی کە تەندروستیەکەی لە لێڤڵێکا بهێڵینەوە کە نە زۆر نزم بێ شەکرەکەی چونکە دوو جەمسەرمان هەیە جەمسەرێ زۆر بەرزە بێ جەمسەرێ زۆر نزمە بێتەوە ئێمە نامانەوێ وا نزمی کەینەوە زۆر دابەزێ چونکە لەوانەیە تووشی حاڵەتی بورانەوە بێ شەکری ئەوەنگە دابەزێ ببورێتەوە ئێمە نامانەوێ ئەو دوو جەمسەرە بێتە ئاراوە ئەمانەوێ لە کۆنتڕۆڵا بێ لە وەسەتا بێ لەبەر ئەوە ئەو خانمە ئەگەر هاتوو کۆنتڕۆڵ بوو بە دەرمان و بە خواردن و بە بەدواداچوونی سکپڕێکەی ئەو کاتە مناڵەکەی تەندروستە بێ خۆی تەندروستە بێ بەرەو ئەواچێ کە بە سروشتی مناڵی بێ بەرەو ئەواچێ کە کاریگەریە لاوەکیەکانی زۆر زۆر کەم کەینەوە بەڵام ئەگەر وای نەکرد ئەو کاتە ئەو کاریگەریە نەرێنیانەی کە باسم کرد هەمووی دەرەکەوێ. باشە دوای ئەوەی مناڵەکە لەدایک بوو ئایا وا هەیە کە ئەم نەخۆشیە لە دایکەکەیا ئیتر نەمێنێ؟ بەڵێ زۆر کەس لە کاتی سکپڕی ئەڵێ من هەر نەخۆشی شەکرەی سکپڕیم هەیە و واشە فعلەن لەو کاتانە توشێ بێت دوای شەش هەفتە ئێمە ئەبێ ئەو دایکەی کە شەکرەکەی بەرز بۆتەوە دوای شەش هەفتە فەحسی شەکری بۆ بکرێ سکرینی بۆ بکەینەوە فاسێک هەیە شەکری ئەینێ دوای ئەوە فەحسی بۆ ئەکرێ دوای سەعاتێ سەلەن 75 گرام شەکری ئەینێ بە سکی ناشتا خوێنی لێ وەرەگیرێ لە پێشا لە دواییا 75 گرام شەکراوێ ئەینێ بیخواتەوە دوای سەعاتێ خوێنی لێ ئەگرین دوای دوو سەعات خوێنی لێ ئەگرین ئەبەم فەحسە بۆ ئەوەی بەدواداچوون بۆ تەندروستی ژنەکە بکەین دوای مناڵ بوون بزانین ئایا ماوێتی یا پەڕانوێتی زوربەیان نایانمێنێ بەڵام ئەوەی کە شەکرەی بەرز بێتەوە لە کاتی سکپڕبوونە ئەمانە لە دوای دوایین ساڵەکانی ژیانیانە دوای چەند ساڵێ تووشی شەکرابن چونکە ئامادەباشی هەیە لە لەشیانە بۆی کە توش بن لەبەرەوە تووشە بن. باشە زۆر جار دکتۆر بە پێی ئەوەی کە ساڵانە ئامارەکان ئەخرێتە ڕوو یانی هەڵسەنگاندن ئەکرێ لە نێوان وڵاتەکانا بۆ نمونە ئەڵێ لە سەیا شەش بۆ سەیا پانزەی ئەو خانمانەی کە دووگیانن لە ڕۆژهەڵاتی ناوەڕاست یاخۆ ئەفەریقا یاخۆ ئاسیان ئەگەری توشبوونیان زیاتر بە شەکرە هەیە ئەمە بەهۆی هەڵکەوتەی جوگرافیای ناوچەکە و بەهۆی بارودۆخ و کەش و هەوا و ئەمانە هەمووی کاریگەری هەیە ئەتوانین بڵێین بە گشتگیرتر قسە بکەین life style تا چەند کاریگەری لەسەر ئەم بابەتە هەیە بەڵێ. بۆ ئەوەی کە تووشی شەکرە بێ خانمی دووگیان؟ وەڵا خۆی لە هەموو جیهانا هەموو ساڵێک چەند هەزار کەسێ توانین بڵێن چەند ملیۆن کەسێ تووشی شەکرا بێ خەڵکی تازە کە نە یانی هەیەتی لە ئەسڵا نە خێزانەکەی تایەتی پێیانە وترێ نەخۆشی شەکری تازە کە تووشە بن ئەمانە بەهۆی چیەوە بەهۆی life style ەکەیانەوەیە بەهۆی ئەم ژیانە stressful ەی کە هەیانە بەهۆی جۆری ئەو خواردنانەوە خواردنی ئامادەکراو خواردنە خێراکان مەی کە پێیان ئەڵێ fast food کە ڕۆنی زۆر و شەکری زۆری تیایە خەڵکەکە خۆی مەشغوڵە و ئەڕوا بۆ ئیش بە پەلە لەم خواردنە ئامادەکراوانە لەگەڵ خۆی بەرێ بیخوا یا کە ئەگەڕێتەوە هیلاکە خێرا ناتوانێ خواردنێ ئامادەکا ئەلەوە ئەخوا و نەجوڵەیی ئینجا ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەم وڵاتانە تۆزێ لە وەرزش کردنا تەمەڵن هەمووی قەڵەون وەکو ئەوروپیەکان نین جارێ ڕیازە بەشێک نییە لە حەیاتیان ڕیازە ناکرێ جوڵە نییە خواردنیان زۆرە خواردن وەکو باسەکە ئیستا توانی بە تەلیفۆنێ هەموو نەوعە خواردنێ بێتە ماڵەوە بۆت بەبێ ئەوەی تۆزێ بڕۆیت هیلاک بی بۆیت بۆ دێت هەرچیەک ئەوێ بۆ دێت لە شوێنی خۆو دکتۆر وەخت و دانیشتووی تۆ ناوەختیش. خواردن ئەخۆی ڕاستە. هەمووشی خواردنێکە کە نا تەندروستە. باشە دکتۆر با ئەرکەکە تۆزێ بخەینە سەر پیاوانیش کە باسی خانمانی دووگیان ئەکەین هەمیشە لە وڵاتە ئەوروپیەکان یەکێک لەو. ڕێنمایی پزیشکەکان ئەوەیە کە ئەڵێ نابێ خانمەکە بە تەنیا بێ بۆ لام ئەبێ هاوسەرەکەشی بێ بۆ لام ئەمە بۆ خۆی پەیامێکە بۆی کە تۆ ئێوە بێ لەو پڕ باسی تیمە کرد هاوسەرەکەش ئەبێ لەو تیمەیا بێت بەڕاستی مادام لە ماڵێکان هەموو کاتێ دەستی بە تۆ ناگا و پزیشک ئەم هەموو کاتێ ئەتوانێ لەگەڵیا بێ تا چەند ئەتوانێ لەو ماوەی دووگیان بوونەیا هاوسەرەکەی هاوکاری بێ لەو life style ەی بە بەتایبەتی لایەنە تەندروستیەکەی بۆ ئێوەی پزیشک life style ەکەی بووە و بۆ نمونە لەوەی کە تووشی بێتاقەتی و سترێسی نەبێ هەڵبسێ لەگەڵ خۆیا بچن نەچن بۆ هۆڵێکی وەرزش پارکێکمان هەیە چین بۆ پارکەکە ئەم ئێوارەی لەوێ پیاسەیەک ئەکەین شەربەتێک ئەخۆینەوە دوای ئەوە یەینەوە لەگەڵ خانمەکەیا ئەزانم کە ئەو دووگیانە خواردنی لەک بەیەکەوە دروست ئەکەین بۆ نمونە ئەڕۆین سەردانی ماڵی خزمە یانی ژیانەکە ناوەستێنین بۆی کە بەس بەردەوام بیرکاتەوە لەو دووگیانی و ئەو کارەی کە ئەو ماوەی کە پیا تێپەڕە بێ ئەرکی هاوسەرەکان چیە بۆی کە هاوکارێکی باشی خانمان بن بۆی کە توشی ئەو خورپە و بێتاقەتی و نەخۆشی شەکرە نەبن. ڕۆڵی هاوسەر زۆر زۆر موهیمە لەو کاتەیا وەکو باس ئاماژەمان پێیا کە وەکو جەنابت فەرمووت ئەبێ پشتگیری بێ ئەبێ هیچ نەبێ کە ئەو تاقەتی نەبوو بچێ بۆ پیاسە بڵێ وەرە با بەیەکەوە بڕۆین ڕاستە با بڕۆین یا یارمەتیدەری بێ کە بتوانێ لەگەڵیا خواردنێ حازر کا یا یارمەتی با لە ئیشی ناو ماڵە باوەڕکە بەڵام ئەمانە تۆزێ نییە لە لای ئێمە بەداخەوە. نییە چونکە ئێمە کە نەخۆش ئەبینین ئەو ڕاستیەمان بۆ دەرەکەوێ کە پیاوەکەی هیچ یارمەتی دەر نییە تەبان لە وڵاتانی ئەوروپی کە ئەچێ ئەوان خۆ یەکسەر ڕاستەوخۆ ناچن بۆ لای دکتۆر شتێک هەیە پێ وترێ nurse ئەچن بۆ لای nurse ەکە و ئینجا چەند وەرزشێک هەیە ئەیکەن بە ژنەکەی ئەکەن بە ژنە سکپڕەکە واتە ئەمە بێ شوێنێکی تایبەت هەبێ بۆ ئەم حاڵەتە پیاوەکەش ئەبێ لەگەڵیا بێ حتا ڕێزەکانیش بەویژەکەن چەند ڕێزەیەکی پێکەن کە یارمەتیدەر بێ بۆ کاتی مناڵ بوونی و ڕێنمایی ئەیەن بە پیاوەکە زۆر جار بۆ ئەوەی یارمەتیدەری بێ ئەگەر هاتوو لە شوێنێکی دوور بێ تای گەیەنێتە خەستەخانە مناڵی بێ یانی بتوانێ دەوری مامانێکیشی بۆ ببینێ ئەوەنە یارمەتیدەری بێ زۆر جاری بینین لە فلیم و شتە لە سەیارەکا مناڵێ بێ چونکە وەکو لای ئێمە نییە تۆزێ ئێمە خەستەخانەکانمان نزیکە ئەتوانین بیگەیەنێن بەڵام لای ئەوان دوورە لەبەرئەوە ئەو ڕێنمایانە زۆر پێویستە واتە بۆ لای ئێمەش زۆر پێویستە بەس زۆر جار ئێمە کە لەگەڵ ڕێزما کە هاوسەرەکە لەگەڵ ژنەکە یەتە ژوورەوە گیروگرفتی بۆ دروست ئەکا وەک لەوەی کە یارمەتی دەری بێ زۆر جار ئەڵێ ئەم ژنەم هەر دایمە هاوارێتی و هەر نەخۆشە و هەر کەوتووە و هەر ئەڵێ سەرم یەشێ و ئەو سەیرەکەی گیروگرفتی زۆرترە یانی ئەڵێ من بێتاقەتم من ناتوانم بخەوم ئەو شەو نایەڵێ بنووم یانی کە پێی ئەڵێیت ئەوە تیمێکی تایبەتیەوێ کە ئەم ڕاهێنانەیان پێ بکا زۆر جار ئێمە ئەتوانین بیان بیان هێنینە ژوورەوە مەسەلەن کە دایکە کە ژنەکەیە مێردەکەی لەگەڵ بێ بەڵام هەستەکەی زۆر یارمەتی دەر نابێ ئەمانە وەکو کۆرس کە بۆیان ئەکرێتەوە مانگانە ئەچن هەفتانە ئەچن لەو کۆرسانە لەگەڵ وەرزش کردنەکە چەند ڕێنمایەکیشیان پێ ئەوترێ. هەیە لێرە ئەمە ئەم نەخێر کۆرسانە دکتۆر؟ ئەخ خۆی بە داخەوە ئەوە نییە لای ئێمە یەعنی هەموو ئەرکەکە ئەکەوێتە سەر دکتۆرەکە ئێ جاری واشە دکتۆرەکە بۆی ناکرێ هەموو نەخۆشێک دانیشێ ئەم ڕێنمایانە بە بە هاوسەرەکەی بیا بە خۆی هەتاوەکو پەیڕەوی بکەن و یانی زۆر ئیشی دکتۆرەکە نییە. دکتۆر ئێمە ئەبینین لە وڵاتان کە باست کرد لە ڕووی زانستی پزیشکیەوە لە پێشەوەن بۆ نمونە هەندێک لەم کۆرسانە تەمرینە لەسەر هەناسەدان بەو هەناسانە وا بکات کە بۆ نمونە هەم ئارامترە بێتەوە ئازاری تۆزێک کەمترە بێت لە کاتی مناڵ بوونەکەیە ئەگەر ئێستا ئێرە وەکو دەرفەتێک بەڕێزت سوودی لێ ببینیت هەندێک لەم تەکنیکانە ئەوەی کە ئەکرێت بەڕێزت بیڵێی بە خاتوونە دووگیانەکان هەر با نەبێ ئێمە ئا ئەم دەرفەتە وەکو قەرەبووی بکەین بۆ ئەو کۆرسانەی کە نیمانە. بەڵێ خۆی وەکو ئاماژەم پێیا ئێمە زۆر جار هەڵەسین بەو دەورە ئەیکەین بەس ناتوانین لەگەڵ هەموو کەسێکا یا جاری وایە یانی دەرفەتی ئەوەت نییە ئەو هینە بڵێیتەوە ئەو قسانە هەمووی بڵێیتەوە تۆ زیاتر یانی مەشغوڵە بی بە تەندروستیە لایەنە تەندروستی ژنەکەوە و لەگەڵ کۆرپەکەی. لەو یەکێ لەو ڕیازانە خۆی یەکەم شت کە باسمان کرد ڕۆشتنە دووەم چەند ڕیازەیەک هەیە وەرزشێک هەیە هینی حەوزە کە بە جۆرێک ئەو ئافرەتە دا ئەنێین دابنیشێ بۆ ئەوەی کە حەوزی یارمەتیدەر بێ بۆ ئەوەی کە ڕەحمی و دەمی ڕەحمی بکرێتەوە لە کاتی ژانەکە و چۆن تۆزێ لە ئازارەکەی کەم بێتەوە لە کاتی ژانەکە ئەوەیە کە پێی ئەڵێین هەناسە وا وەرگرە زۆر جار کە فێریانەکەی هاوسەرەکەشی لەگەڵا پێ ئەڵێ هەڵێ هەناسە بە لەگەڵیا هەناسە هەڵە مژێ و ئەیاتەوە خێرا خێرا هەڵێ مژێ و ئەیاتەوە لەو کاتانە کە ژانەکەی بۆیە ئەمە تۆزێ لە ئازارەکەی کەم ئەکاتەوە بێگومان شتی کەش هەیە لەو کاتە کە ئازارەکەی پێ کەم کەینەوە بەس ئەوە زۆر دەوری هەیە یا زۆر جار ئەیان خەینە ئەبێ بخرێ دەرچەنە لێرە نییە ئەخرێنە حەوزی ئاوەوە ئاویش لە تێن ئەمەش کە زۆر کاریگەری هەیە بۆ کاتی مناڵ بوون بۆ ئەوەی کە ئازارەکەی کەم بێتەوە. بەڵێ. دەستەکانت خۆش بێت دکتۆرە سپاس بۆ تۆ سپاس بۆ ڕێنمایەکانت بە هیوای ئەوەی کە ئەو خانمانەی دووگیانن یاخود ئەوانەی کە یانەوێ بڕۆنە پرۆسەی دووگیان بوونەوە پلانیان هەبێ بۆ وە پشکنینیان هەبێ سەردانی کردنی پزیشکیان هەبێ و ئەو ماوەی نۆ مانگەش وەکو دکتۆرە ئاماژەی پێیا بە پێی ئەو ڕێنمایانەی و ڕێنمایە تەندروستیەکان بتوانن لە ڕێگەی تیمە پزیشکیەکانەوە بتوانن هۆشیاری و زانیاری وەرگرن بەڵام بە هەردووکیان بە هاوسەرەکەشی و بە خانمەکەوە بۆی کە بتوانن ئەو ماوەیە بە خۆشی بەڕێکەن دوورکەون لە سترێسیەوە خواردنێکی تەندروست خەوێکی تەندروست وەرزشێکی باش دڵنیام کۆرپەیەکی تەندروست لە دایک ئەبێ هیوادارین ئەم ڕێنمایانەی پزیشک ببێتە جێگەی بایەخ بۆ ئێوەی ئازیز و خۆشەویست هەمیشە وتومانە خانم.